ڤەژین. ژیان گرنژین و ژان وەرە بگین باغ و گولزار نەگری دایێ دل و ڤانە ژی برەڤە گری و سێمار هێڤێنێ مانێ ڤیانە بمری دەنگێ هەوار هەوار گەلو گەلو من دل بێپاوانە لڤێ بەڕێژا خورد و سیا دەست بدە شت ناوێ گولێ لە جهێ جفقا خوینێ بچینە ئەوێ خوها بویە خوناف بگە گولاف لێ پڕەشینە ئەوی دەستێ دلۆڤانیێ سەرێ بێسەمیانا دابینە وێ ژیانا ژان لێ ژڤان بوی دلێ ساف ڤەژینە بوی دلێ ساف ڤەژینە How are you doing?